تەقینی یاخود شکانی حەوزە ماسیەکانیان ڕەنج بە خەسار بوون. بەڕێزان وا دیارە ئەم دیمەنانی کە ئیبینن ئێستا گوندی گۆفتەپێ لە ناحەی ئاغجلێر بەهۆی ڕێژەی زۆری بارانبارینەوە لە سنوورەکە بەشێکی زۆر لە خاوەن پرۆژەکانی حەوزی ماسی زەرمەند بوون، ئەوش بە هۆکاری تەقینی یاخود شکانی حەوزە ماسیەکانیان ڕەنج بە خەسار بوون. ئەم دیمەنانی کە ئیبینین خەڵک بۆ شێوازە هاتووە بۆ کۆکردنەوەی ماسی، واتە کە حەوزەکان تەقیون هیچ ماسیەک لە ناو حەوزەکان نەماوە. من پێم خۆشە ئەم دیمەنانی ئەیبینین ئەمە بەشێک لە خاوەنی پرۆژە حەوزە ماسیەکانن کە هاتوون سەی دوای بارانبارینەکە ئەنجامەکەی ئەەکەن. و پێشم خۆشە ئەم دیمەنانە ببینین کە ڕاستەو خۆیشێک لەو حەوزانی کە زەرمەند بووە پێشتر ئاوەکە بەم لێرەوە ئەڕۆی لەم تەنیشتەوە ئەڕۆی، بەڵام ئێستا ئەیبینین ڕێژەی ئاوی زۆرەکە ڕێکچە بۆ نەم حەوزەکە لێرەوە تەقاندوتی و لە بەرامبەریشەوە ڕێک حەوزەکەی تەقاندوو و مەترسیش لەسەر ئەو حەوزەی دیکە هەیە کە لەوەیە. ئەنجامە بە ڕێژەکەی زۆرە ناتوانم بە دیاریکراوی دەستنیشانی بکەم، بەڵام بەشێک لە خاوەن پرۆژەکان خۆیان وەگۆی لە دیمەنەکان ئایبینین چاودێری وەزعەکەکەن، بەڵام هیچیان لەدەست نایە و ڕەحمێکی خوای گەورەی هێناوێتی و چاوەڕێین بزانین دەرەنجامەکەی چۆنە.